ڕێز و خۆشەویستی بۆ هەموو ئەندامانی گروپی ئەڵپەڕکێی لاوان لە شاری پێنجوێن ئاهەنگێکی خنجیلەیان تایبەت بە خۆیان ساز کردووە لە باخی کاکە عەبدوڵای خۆشەویست پێنجوێنی مەسول کۆمیتەی پێنجوێن. سپاس و پێزانین بۆ ئەو برا ئازیزە ئەمشەومانەوە بیندای. ڕێز و حورمەت و خۆشەویستی بۆ هەموو ئەو ئەندامانەی لەو گروپە بەشدارن بە هیوای ئەوەی کە ببن بە سمبولی هەڵپەڕکێی کوردەواری و بمێنن بۆ کورد و کوردستان تەواوی ئەندامە بەڕێزەکانیان. هونەرمەندان بریتین لە ئاسڵبەرگی بەتوانا مامۆستای خۆشەویست مامۆستا وریا بچووکتان یادگار خالیف بە گۆرانی حرمەت و خۆشەویستی بۆ هەموو لایە. بەخێر بێن سەر سەر و سەر چاو، بەخێر بێن تاکە سامانی فۆتۆ گرافەر چاوی ماچەکەی. ماڵ خەم و خەفەت ناو ڕەگ و پۆسمە، ماڵ خەم و خەفەت ناو ڕەگ و پۆسمە، شادیم لێ دوورە ئەرخەمە دۆسمە، شادیم لێ دوورە ئەرخەمە دۆسمە، شادی بێ وەفایەک لە جەژنا، شادی بێ وەفایەک لە جەژنا، مەمنونی خەمم وریا زوو زوو سەرادە، مەمنونی خەمم زوو زوو سەرادە، شەتڵی دێراوی دڵاوانم ڕۆ، دڵای پڕی مەرام قوربان پڕ لە داخم ڕۆ، یاری نازداریە کوردستانم ڕۆ، ئەم شیر و ڕۆ ڕۆ ئایکەم گشتی لەبەر تۆ، ئەم شیر و ڕۆ ڕۆ ئایکەم هەمووی لەبەر تۆ. ئەی ماشەڵڵا کاکە کارێ گۆڵ لە چۆپی، ماشەڵڵا لە ئەندامانی گروپی ئەڵپەڕکێی لاوان، ماشەڵڵا. ئەها ئەی بابا ئەڵڵا. ئەی ماشەڵڵا لەو کوڕە خاسانە نەمرن. ئەها دانیشتم لە بن پیرەداری خان، دانیشتم لە بن پیرەداری خان، لەوێش خەمی تۆ قوربان بەرنادایەخان، لەوێش خەمی تۆ بەرنادایەخان، خەم بوو بە نانێم خەم بوو بە بارگم، خەم بوو بە نانێم خەم بوو بە بارگم، خەم بۆتە ناشایە بڕیویە جارگم، خەم بۆتە ناشایە بڕیویە جارگم، خوایە تۆ گەورەی دەسەڵاتوە، خواگیان تۆ گەورەی دەسەڵاتوە، کەسێکە کەسم بە نەمرم بێکات، کەسێکە کەسم بە نەمرم بێکات، شەتڵی دێراوی گوڵاوانم ڕۆ، دڵای پڕی مەرام قوربان پڕ لە داخم ڕۆ، یاری نازداریە کوردستانم ڕۆ، یاری نازداریە سلەیمانیم ڕۆ. ئەی ماشەڵڵا ماشەڵڵا ماشەڵڵا. ئەها کردەوە غەریب و دەردی شەوم دیرەچوو هاتی برینێ تازە کردەوە هاتی برینێ تازە کردەوە شەو بڕایەوە زەمەم لەمانیە شەو بڕایەوە زەمەم لەمانی ڕۆژۆ بوو بۆ من وەسەرگەردانی ڕۆژۆ بوو بۆ من وەسەرگەردانی ئەی نەوری نەوری کارێکیان سرەوە بۆ تەواوی گروپی پەرکەی لاوان هەموو ئەندامەکان سڵاو لەو کوڕە خاسانە ماشەڵا لە هەموویان ماشەڵا. سڵاو لە کانی خانیەکان سڵاوی تایبەت سڵاو لە مامە شوانەی گوڵ چاومە چاو. ئەبینن منیش نەماوە سۆزم چون خەفەداخۆم بۆ گەلوۆزم چون خەفەداخۆم بۆ گەلوۆزم شەقی دێراوی گوڵاوانم ڕۆ دڵای پڕی مەرا قوربان پڕ لە داخم ڕۆ یاری نازداری کوردستانم ڕۆ یاری نازداری کوردستانم ڕۆ. شادی کە مامۆستا شادی. ئەی ماشەڵا لە هەمووتان ماشەڵا.